باڵندەکان ژیانێکی جیاواز و تایبەت بەخۆیان هەیە و یەکێک لەو تایبەتمەندیانە ژیان کە دنیانە بە کۆمەڵ هەر دەست هەبوونێکی مرۆڤیش لە ژیانیاندا مەترسیان لەسەر دروست دەکات. ئێرە دورگەی دوگورکانە کە ساڵانە لە کۆتایی وەرزی بەهار و سەرەتای وەرزی هاوین باڵندەیەکی زۆری نەورەست ماڵی خۆیانی لێ بنیاد دەنێن، بەڵام سەردانیکردنی زۆری هاوڵاتیان مەترسی تۆرانی و باڵندەیە لێ دەکرێت. چکنێو نەورۆسیانە کۆچەری نیژنی لە ڕاستیدا ینی لە دەریاچەی دوکان دەمێننەوە ینی کە دەریاچەی دوکان جوانە بۆ نەورۆسیانەوە لە ڕاستیدا جوانە، بۆیە پێویستە بەڕاستی بپارێزرێن پۆلیسی دارستان لەو کاتانە دێت کە قەدەغەکردنی ماسی کۆتایی دێت چاودێرێکی دانێت بۆ پاراستنی ئەو نەورۆسیانە لە خەڵکێک کە بەڕاستی تێلانەکانیان تێکدەدا لە ناویان دەبا و گردانێک کە گردی دوگرکانە و باسییانە ماڵی نەورۆسیەکانە بەڕاستی ئەوانەی کە لەنا ئەوێدا دەمێنەوە بۆی دابا و ئاژەڵ زەڕیان پێنەگەینێ بۆیە لەناو ئەو گردانەکە لەناو دەریاچەکەیدانە لەناو ئاوێدانە کە بۆی زەڕیان لێنەدەن بۆیە نەورۆسیەکان لەوێ زاوزی دەکەن. ڕاستی کارەسات بەسەر نەورۆسیەکاندا هاتن بەهۆی ئەوەی کە زۆر هاتنە ناویان کە بە هەزاران نەورۆسی بەڕاستی لەناو چون کارەساتە بەڕاستی بۆ ئەوەی ئێمەش بەشێک نەبین لە تۆرانی نەورەسەکان بە دوالاچوونەکەمان خستە کۆتایی وەرزی زاوزەیان و دوای گەیشتنمان بە دورگەکە بە یاوەری وتەبێژی پۆلیسی دارستان و ژینگەی ڕاپەڕین دەیان بێچووی مردارە و بوومان بەرچاوکەوێت. ئەمە سەرەڕای چۆڵبوونی چەندین هێلانە و جێهێشتنی هێلکەکانیان. پێمماە سەردانیکردنی ڕژێکی بەم پشێوەیە نەورەسەکان زیاتر دەتۆرێن، بەچەکان زیاتر لە ناو دەچن بە حکمی وێ کە لانەیەکی 1000 زۆر دامدراوە لەوێ لانەکان دیارە چۆن لە شێوەی وایەکە کە کاتێک بە نێو مینادە ڕۆی دەبێ چاوی پێش خۆت کەی هەمان شێوە ئەبێ چاو لە بژێر قاچەکانی خۆت بکەی بۆی پێ لە لانە و بەچە و ئەوانە نەنەی من پێم وایە لەو مدەی کە کاتی بەچە هەڵێنان لانە دووسکردن پێویستە لە گردەکە خەڵک دوور بخرێتەوە بۆ پارێزریم شوێنە بۆ ئەوەی بەچەکان لە ناو نەچ. لە دەڤەری ڕاپەڕین زۆر شوێنی مێژووی و گەشتیاری سەرنجڕاکێش بوونیان هەیە و سیمایەکی جوانیان بە ناوچەکە بەخشیوە. دورگەی دوگرکانی یەکێکە لەو شوێنانە و ساڵانە زیاتر لە 5000 نەورەس زاوزەی لەسەر دەکەن و دوای زاوزەی کردنیشیان لەسەر گردوو تەپۆلکەکانی تری دەریاچەکە دەمێننەوە و کۆز ناکەن. بەڵام ئەگەر سنوورێک دانەنرێت بۆ سەردانیکردنی ئەو دورگەیە مەترسی ئەوە دروست دەبێت نەورەسەکان بەیەکجاری بتۆرێن و نەگەڕێنەوە. عەبدوسەلام حەسەن، کەناڵی ئاسمانی پەیام، دورگەی دوگرکان، دەریاچەی دوکان.